وای لێ هاتووە بنکەکانی پۆلیس ببێتە گۆڕستانێکی ئۆتۆمبێلەکان. وەرگیرا. لەوێ لە یەکە چیایە لە کت ڕافلایەتی وەبز ملی دێرە عاسێ بوو لە کت ڕافلایەتی لە عامودەکەی لەوێ لە عادیدا. مادام مۆڵەتی نییە نابی ئۆتۆمبیل لێ بخوری بە هیچ شێوەیەک. خۆی پیادەڕۆکان لە کاتی شەودا لە هەموو کەس زیاتر مەترسی دەکەوێتە سەریان بەهۆی ئەوەی کە هەم ئۆتۆمبیلەکان تیژڕۆن و مەودای بینین کەمە هەم ئەوانیش بە باشی بینراو نین. نووسینگەکان کەمتەرخەمن لە ڕاهێنانی ئەو برا شۆفێرانەی کە دەیانەوێت مۆڵەتی لێخوڕین وەردەگرن. هەمووان دەیانەوێت زوو بگەن، چونکە خێزان و خۆشەویستانیان لە چاوەڕوانی زوو گەیشتنیاندان. بەڵام چ زوو گەیشتنێک، زۆرجار پەلەکردن و پابەندنەبوون هەر نایانگەیەنێت. دەگوترێت درەنگ گەیشتن باشترە لەوەی هەر نەگەی، چونکە هەڵەیەکی بچووک زۆرجار تا هەتایی لە چاوەڕوانی دەهێڵێتەوە. بۆیە ترافیک لەو ئەڵقەیە باس لەو هەڵانە دەکات کە هەموو چاوەڕوانیەکان لەناو دەبات و چرای ڕووناکی ماڵەکان خامۆش دەکات. لە ئەڵقەی ئەمجارەش تەنها باس لەو هەڵانە دەکەین کە لە شەوان ڕوودەدات و هۆکاری ئەو ڕووداوانەش دەخەینە ڕوو وەک ترافیک بەدواداچوونی بۆ دەکات. چەندین هەڵەی مەترسیدار و سەرپێچی زەق تۆمار دەکەین، بەشێک لە شۆفێران چرای سوور دەبەزێنن و دەستدرێژی دەکەنە سەر شەقام. هەندێکی تر بەپێچەوانەی ئاراستەی شەقام بە تاریکی ئەو شەوە لێخوڕین دەکەن. هەموو ئەو هەڵە و سەرپێچیانە لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بە ڕێژەیەکی بەرچاو بوونیان هەیە. نمونەی ئەو شەقامانە هۆشیاری و ئاگاداریە بۆ هەمووان ئەو شۆفێرانە کە ئەو سەرپێچیانە دەکەن کە ئاکامەکەی کارەساتی گەورە و ترسناک چارەنووسیانە. ترافیک لە شەوێکدا دۆخی هاتوچۆی شەقامەکان نیشان دەدات کە زۆر جار وەک گۆڕەپانی جەنگ جەنگێکی نەبڕاوەی تێدا ڕوودەدات. ترافیک لە سەرەتای بەدەداچوونەکەی بە چیرۆکی گیان لەدەستدانی دوو پیادەڕەو دەست پێ دەکات. ئەو ڕووداوە لە شەقامی سەد مەتری شاری هەولێر ڕوودەدات. ئیدی ترافیک چیرۆکی لەتبوون و شێرانی ئەو دوو کەسە لە زاری پۆلیسی هەولێر دەگێڕێتەوە. وەرگیرا. سەرەتا پۆلیسی فریاکەوتن لە ڕێگەی 104 ئاگادار دەکرێنەوە و دەچنە شوێنی ڕووداو. دواتر هێڵی گەرمی 122 تیمێکی فریاگوزاری و فریاکەوتن دەنێرێت. پۆلیس و تیمەکان دەگەنە شوێنی ڕووداوەکە و ناوچەیەکی پارێزراو دروست دەکەن بۆ لێکۆڵینەوە و پاراستنی ئاسەواری ئەو ڕووداوە. ئەو ڕووداوە. هەمووانی تاساند و دڵتەزێنی کردن. شەقامی سەد مەتری بەرامبەر ترافیکی حنکاوەی. دوو جەنازە ئۆتۆمبیلێکی جۆری وەنەوشە باوەڕ بکە فڕی. دوابەدوای ئەوەی کە ڕۆژانە گوێبیستی ڕووداوەکانی هاتوچۆ دەبین و دەبیسترێتن لە سۆشیال میدیا و لە هەموو شوێنەکان وای لێ هاتووە بنکەکانی پۆلیس ببێتە گۆڕستانێکی ئۆتۆمبێلەکان کەوا تووشی ڕووداوی هاتوچۆ بوونە. ڕووداوێکی هاتوچۆ ڕوودەدا لە شەقامی سەد مەتری دواتر ئاگداری سنووری ئەو شوێنە دەکرێتەوە کەوا بنکەی پۆلیسەکەی لێیە کە بنکەی پۆلیسی بەختیاری بوو هەڵسان بە ناردنی تیمێک لە بنکەی پۆلیسی بەختیاری بۆ دەستپێکردن بە لێکۆڵینەوە و جگە لەوەش بەشێکمان هەیە کە زۆر زۆر کاریگەرە لە نێو شەقامەکان پۆلیسی فریاکەوتنە ئەوان لە شوێنی مەبەست بوون بۆ ئەوەی کەوا هەڵسن بە کۆنترۆڵکردنی شوێنی ڕووداوەکە و هەروەها هەموو ئەو بەڵگانەی کەوا لە شوێنی ڕووداوەکە جێماوە بیپارێزن. زانیاری تەواو وەربگرن بۆ وەرگرتنی ژمارەی تابلۆی ئەو ئۆتۆمبێلەی کەوا هەڵساوە بە ئەنجامدانی ئەو ڕووداوی هاتوچۆیە کە تێیدا دوو تەرم بوو و تەرمەکان گواسترانەوە بۆ پزیشکی دادی. لە لێکۆڵینەوەکان دوو کەسەکە گیانیان لەدەستدابوو کە گیانیان لەدەستدابوو تەرمەکانیان گواستەوە بۆ پزیشکی دادی چونکە کێشەیەک هەبوو شوناسنامەی ئەو تەرمانە دیار نەبوو. لە ڕێگای پزیشکی دادی و لە ڕێگای وەرگرتنی زانیاری دەرکەوت کەوا ئەو دوو کەسە بە ڕەگەز عەرەبن. لەوێ لە یەکەچیدایە لە کت ڕافلایەتی وەبز ملی دێرە عاسێ بوو لە کت ڕافلایەتی لە عامودەکەی لەوێ لە عاردیدا ساقەکە هەرا. توانیمان لە ڕێگەی باوکیەوە زانیاری بەدەست بێنین و کوڕەکە بێنینە بنکەی پۆلیسی بەختیاری بۆ ئەوەی کە لێکۆڵینەوەکان دەست پێ بکەین و خۆشبەختانە ئەو کەسەی کەوا تاوانەکەی ئەنجام دابوو بە ئاسانترین شێوە بەردەستکەوت و دەستگیرمان کرد. چالاکوانێکی هاتوچۆ دەبینین کە سەرۆکی ڕێکخراوی سەلامەتی هاتوچۆیە، باس لە هۆکاری ئەو ڕووداوانە دەکات. بەداخەوە زۆر زۆر هۆکار هەن ئەگەر ئێمە باسی لێوە بکەین، بەڵام هۆکارە سەرەکیەکان تەبیعی نووسینگەکان کەمتەرخەمن لە ڕاهێنانی ئەو برا شۆفێرانەی کە دەیانەوێ مۆڵەتی لێخوڕین وەردەگرن. من زۆر جار باسم لەوە کردووە دەمەوێ دەمەوێ مۆڵەتی لێخوڕین نەدەین پێش ئەوەی کە شوفێر دروست کەین بەڵام بەداخەوە تاکو ئێستا ئێمە مۆڵەتی لێخوڕین نەدەین شوفێر دروست ناکەین. ڕووداوەکان کە زیاتری لە شەودا توش گەنجەکانمان زیاتر تووشی پیاکدادانە دەبن غرور دەبن لە کاتی لێخوڕینە پێشبڕکێ دەکەن مسابقە دەکەن و هەروەهاش ئەم برا شوفێرانە پابەند نین بە جێبەجێکردنی یاساکانی هاتوچۆ جا لەبەر ئەوە زۆر گرنگە هاوڵاتی ئەوانەی کە قائیدی ئۆتۆمبێلن بایەخ بدەن بە جێبەجێکردنی یاساکانی هاتوچۆ بۆ ئەوەی تەجاوزی ئەو مەرگەساتە بکەن. من بە دڵنیایەوە ئەڵێم ئەگەر لە شاری هەولێر ببینی شەقامەکان بە شێوەیەکی ستاندارد دروست کراون هیچ هۆکارێک نییە بۆ ئەوەی برای شوفێر ئەگەر تیژڕەو نەبێ ئەگەر سەرپێچی لە یاساکانی هاتوچۆ نەکا ئەگەر تەجاوز لە یاساکانی هاتوچۆ نەکا بڕوا ناکەم تووشی کێشە و گرفت بێ بەڕاستی بەڕاستی ئەو ڕێگەوبانانەی لە ناو شاردا هەیە ئەستەمە برایەکی شوفێر تووشی پیاکدادان بێ دیارە ئەگەڕێتەوە بۆ کەمتەرخەمی و جێبەجێ نەکردنی یاساکانی هاتوچۆ. تۆمارکردنی ئەو هەموو سەرپێچی و لێخوڕین بە لاساری و تیژڕەویی بەشێک لە شۆفێران وایکردووە پۆلیسی هاتوچۆ ئەرکی قورستر بووە. ئەوانە چاودێری شەقامەکان دەکەن، هەست بەوەش دەکەن کە شەوان بەشێک لە شەقامەکان بووە بە گۆڕەپانی پێشبڕکێ و نمایش و لێخوڕین بە لاساری کە ئەو ڕەفتارانەی بەشێک لە شۆفێران نیگەرانی لێ دروست بووە. ئەو نیگەرانیانە وای کردووە پۆلیسی هاتوچۆ لە ڕێگەی مەفرەزەکانیان چاودێری ئەو دۆخە بکەن. دەمانەوێت ئەو دۆخە نیشان بدەین و سەرپێچیەکان لە زوومی ترافیک تۆمار بکەین و نیشانی هەمووانی بدەین کە ئامانجمانە مەترسی ئەو ڕەفتارانەی بەشێک لە شۆفێران دەیکەن بخەینە ڕوو کە چ کارەساتێک دروست دەکەن و زۆر جاریش خەڵک بێزار دەکەن. پۆلیسی هاتوچۆ دوو پلان دادەنێت، لەو پلانە مەفرەزەکان دابەش دەکات بۆ چەند تیمێک. ئەو دابەشکردنەش لە کاتی لێپێچینەوە و ڕاگرتنی سەرپێچیکەران ڕووداوی نەخوازراو دروست نەبێت و شۆفێر لە ئەگەری ڕاکردنی تووشی زیان نەبێت، بەڵکو بە سەلامەتی ڕایبگرن و لێپێچینەوەی لەگەڵدا بکەن. پۆلیسی هاتوچۆ لە هەمان ئەو شوێنەی کە چەند ڕۆژ پێش ئێستا دوو کەس بوونە قوربانی دەست بە چاودێری دەکات. لێرە سەرەڕای ئەو ڕووداوە دڵتەزێنە هێشتا نەبووە بە پەند و وانە تا سەرپێچی نەکەین، بەڵکو بە ڕێژەیەکی بەرچاو دەستدرێژی بۆ سەر شەقام دەکرێت. بە جوانی لە لایەکی ڕاگرێ بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبی لە کاتی گلۆپی سوورەکە ڕایگرە. مەبەستی مەوێ جەنابەت ئۆتۆمبیل بەو شێوەیە نەخوری لەسەر شەقام و ئەم شەقامە شەوانە بە تایبەتی چەندین ڕووداوی ترسناک و جۆراوجۆر لێ دروست بووە بوویتە هۆی مردن و برینداربوونی چەندین کەسان مۆڵەتەکەی لێ وەگرە پشتیش ئاگدارکردنەوەی پێ بدە خێراییکە یەکسانیە بە خێرایی کە سەر شەقام بە شێوەیەکی یاسایی کە بۆمان داناوە. ئێمە شەوان لەسەر شەقامەکان مەفرەزەکانی هاتوچۆ چەندین ڕووداوی جۆراوجۆر دەبینین لەسەر شەقامەکان بە تایبەتی لەلایەن ئەو شوفێرانە کەوا سەرەڕۆیی دەکەن لە ڕۆیشتنەکانیاندا و لەلایەن ئەو شوفێرانەیە کەوا خێرایەکانیان یەکسان نییە بە خێرایی شەقام هەروەها ئەو هۆکارانە یاخود ئەو سەرپێچیانە دەستنیشان دەکەن کەوا دەستنیشان دەکەین کەوا دەبێتە هۆی ئەوەی ڕووداوەکانی هاتوچۆ ئەویش بەهۆی تیژلێخوڕینی شوفێران یاخود بەکارهێنانی مۆبایل بە تایبەتی لە شەوان کەوا ترسناکترین ترسناکترین حاڵەت بۆ شوفێر دروست دەکات لە ڕووی ڕووداوەکانی هاتوچۆوە. چەند کاتژمێرێک ئەو چاودێریە بەردەوام دەبێت، ئامانج لێی هۆشیارکردنەوەی شۆفێران و پیادەڕۆکانە. بەو شۆی ئۆتۆمبیل لۆ هالی دەخوڕی لەسەر شەقام مەشغول بوو لەگەوانە چ بوو؟ ناوەڵە مەشغول نەبووم دوو برادری خۆت لەگەرا ڕۆحی وانەت لە ژێر دەستیە ئۆتۆمبیلەکە یەک دوو جار ئەو هالی هات نازم مەبەستەکەی چ بوو ئا مەجال نەبوو بێ ئەو فەرعی ئەگەر تو بچیە هەر شوێنێک دەبێت زوو ئەوەی خۆت بکەیت پێشبینیەکانی خۆت یعنی لەسەر شەقام پێشینەکانی خۆت هەموو جێبەجێ بکەیت شەوێک پێش ئێستا لە چوارڕیانی 100 مەتری ئێرە عەنکاوە دوو کەس بوونە قوربان چەندی کەسیش ڕۆژانە دە بریندار دەبی بزەبت لەو شوێنێک کە تو تازە سەرپێچەکە لێ ئەنجام باشە فۆرمەکە تەواو دەکەی دەبێ خاوەنی مۆڵەت و لێخوڕین ئینجا ئۆتۆمبیل لێ دەخوڕی باشە ئێستا لۆت نییە ئۆتۆمبیل لێ بخوڕی ساڵامەکەت لایە وەسلێکت دەدەینێ تاوەکو تەواو دەک بۆ ئیجرائاتی یاساییت بەرامبەر بکرێت تەلەفۆنیش لۆیە کە چونکە بزان چێ مۆڵەت هەیە لە ماڵەوە با ئۆتۆمبیلەکەت ببەنەوە ماڵەوە. ئاگاداری کە ئۆتۆمبیلی لێ خوڕیەوە بێ مۆڵەت بۆ سیارێ دەدەنێ وەڵای ئەمن لە میوانداری بوو سەیدی پێ ئێ لە مێن برای تۆ خۆش دەوێ ئێ کوەدی بۆ سەلامەتی برای خۆت و یەک دوو هاوڕێشی لەگەر بوو مادام مۆڵەتی نییە نابی ئۆتۆمبیل لێ بخوری بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک هەرچەندە مۆڵەتشی نییە و هەڵەشی کردووە لەسەر شەقام نەیتوانی خۆی دەرباز کە لەسەر شەقام بستەر شەقامێکی لاوەکی بەبێ ئیشارەتەوە واتە شخصێک یاخود هاوڵاتیەک یا شوفێرێک کە ئۆتۆمبیل لێ دەخورێت بەبێ مۆڵەتی لێخورین دەبێت چاوەڕێ چی لێ بکەی چاوەڕێ ڕووداوی هات چۆی لێ بکەی جناب مۆڵەتت هەیە مۆڵەت خۆت لایە بەس بەڕسم نا ئەی تەواو احتیاطی ئەوەش لێت قبول دەکەم وەڵا وەختی کەرتینەکەی لێم شیرا مەبەستی مە غرامەکردن نیە مەبەستی مە سەلامەتی برایەکەتە. زۆر جار دەبینین لەسەر شەقامەکان ئەو گەنجانێکەوە ئۆتۆمبیل لێدەخورن بە شێوەیەکی زۆر زۆر ترسناک ئۆتۆمبیل لێدەخورن گیانی خۆیان و بەرامبەری خۆیان دێخنە مەترسیەوە ڕووداوی هاتوچۆی جۆراوجۆر دروست دەکەن و بە شێوەیەکی سەرشێتانە ئۆتۆمبیل لێدەخورن و و چەندین حاڵەتی ترسناک ئەنجام دەن ئەویش بە مانۆر و پێشبڕکێکردن لەگە یەکدی و بەکارهێنانی مۆبایل لە نێو شەقامەکان یاخود قسەکردن لەگەڵ یەکتر لە لێواری شەقام لەگەڵ یەک ڕادەوەستن ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە ڕووداوی ترسناک لەسەر شەقامەکان دروست بێت. ئێستا ئێمە لەگەڵ ستافی بەرنامەی ترافیک لەسەر شەقامی نزیکەی نیو کاتژمێرە بۆ چاودێریکردنی ئەو ئۆتۆمبیلانەی کەوا شەوانە دەبنە هۆی ڕووداوەکانی هاتوچۆ کە چەندین خەڵک دەمری و چەندین خەڵک بریندار دەبی بە تایبەتی شەوان ئێمە تیشک دەخەینە سەر ئەو ئۆتۆمبیلانەی کەوا سەرپێچی دەکەن دەبنە هۆی ناڕەحەتیکردنی سەر شەقام و هاوڵاتیان. باشی بەڕێزم ئەو کاتت باش وازت خوا باشتری ببورە داوای ساڵانەکە لێ دەکەم زەحمەت نەبێت سەنەوی ساڵە ساڵانەکە لەگەڵ مۆڵەتی شۆفێری ئەو کاتت باش وەزعت چۆنە چت هەبوو لەگەل ئۆتۆمبیل لە تەنیشت یەکدی دەڕۆیشتن قسەتان دەکرد؟ وەڵڵاهی نازانم ڕایگرتم و بۆ تۆ سەیارەی دەفرۆشی گوتم نا. ئێ دەبی لە ناوەڕاستی شەقام لەو خەت سەریعەی تۆ معامەلەی ئۆتۆمبیل کەی لەگەوی چۆن دەبی بۆ یەکەکی ڕاگری هەردووکتان هەردووکتان خێرا بوون نایناسی ئۆتۆمبیلەکەی تکا؟ دەبی لە ناوەڕاستی شەقام معامەلەی ئۆتۆمبیل کڕین و فرۆشتن بکە لەگەڵ خەڵکی؟ ئێوە نییە؟ ئەمە بەسە بۆ سەلامەتین گۆمانە ناوەڕاست شەقام جێ ئەو جۆرە مامەڵانە نییە دەبی ئەسڵەن دەبی لەلایەک شەقام ڕاگری ئەگەر پرسیارێکی لێ کرد جەنابت دەبی لەلایەک شەقام ڕاگری بۆ سەلامەتی خۆت و ئەو برادەرێکەوە داوای لێکردی بزان ئۆتۆمبیلەکەی دەفرۆش. ئێمە داوا لە دایک و باوکان دەکەین کەوا مەجال نەدەنە منداڵەکانیان کەوا ئۆتۆمبیل لێ بخڕن بە بەبێ مۆڵەت یاخود مۆڵەتیان نییە چەندین حاڵەتی ئەمها دروست بە تووشی ڕووداوی هاتوچۆ دروست خەڵک مردیە و خەڵک بریندار بووە و ئەو کەسانێک کە لە نێو ئۆتۆمبیل لەگەڵ هاوڕێکانیان سەرنشین بوونە نێو ئۆتۆمبیل ئەوانیش بوویتە هۆی گیان لەدەستدانی ئەوانیش. گوتەبێژی هاتوچۆی هەولێر لە ترافیک باس لە مەترسی لێخوڕینی شەوان دەکات و مەترسی چۆڵی شەقامیش لە کاتی هاتوچۆدا دەخاتەڕوو. خۆی کۆمەڵێک هۆکار هەیە کە وا دەکەن ڕووداوەکانی هاتوچۆ لە شەوان هەم زیاتر بن هەم بکوژتر بن. یەکەم شت کەمبوونەوەی ئاستی بینین و مەودای بینین. هۆکاری دووەم هەڵە لێکدانەوەی شوفێرانە، زۆرێک لە شوفێران وا لێکدەدەنەوە کە تاریکی شەو یاخود چۆڵی شەو واتە مەجای ئەوە دەداتێت کە تۆ بە کەیفی خۆت لێ بخوڕی بە چ خێرایەک و بە شێوێک لێ بخوڕی کە ئەوەش هەڵەیە. کۆمەڵێک سەرپێچی هەیە کە بە شەوان دەکرێن. یەکێک لە سەرپێچیە هەرە باوەکان تیژڕۆیی کردنە. تیژڕۆیی کردنەوەکەش لەبەر چییە؟ لەبەرئەوەی شوفێران دەبینن چۆڵی هەیە لە شەقام، ئەوە بە هەل و بە فرسەت دەزانن لە بۆ ئەوەی کە تیژڕۆیی بکەن. حاڵەتێش ترمان هەیە ڕووداوەکانی شێلانی شەو، ئەویان بەهۆی نەبینراوبوونی پیادەکان یاخود کەمی ئاستی بینین یاخود نەپەڕینەوە لە شوێنی دیاریکراو لە بۆ پیادەکان ئەوان زیاتر لە حاڵەتی ڕووداوەکانی شێلان. خۆی پیادەڕۆکان لە کاتی شەودا لە هەموو کەس زیاتر مەترسی دەکەوێتە سەریان بەهۆی ئەوەی کە هەم ئۆتۆمبیلەکان تیژڕۆن و مەودای بینین کەمە هەم ئەوانیش بە باشی بینراو نین. باشە ئەزم لە traffic light ی پێشی خۆمان ئەمە ئاگدار کردەوە کە جەنابت لە حد زیاد لە حدی خۆت توش ڕۆیشتن ئەنجام داوە تێگەشتی ئێستا ئینجا سنەیەکەتمان لە تو وەرگرتی ئەمە پێمان خۆشە جارێشتر ئەو هەڵەی ئاگە دووبارە نەکەوێت نازانی مۆبایل بەکارهێنان مەمنوعە لە ئۆتۆمبێل ها پێمان خۆشە وەڵی دووبارە نەکەوە زارشە باشە خوشی من مۆبایل بەکارهێنان ئۆتۆمبیل هەر دەمای ئیش بە مۆبایلی بوو دەتوانین ڕابگری لە یاچی ئیسلاح بکەین. حاڵەتیش ترمان هەیە یاخود سەرپێچیش ترمان هەیە کە دەبێتە هۆی کەوتنەوەی هەندێک لە ڕووداوەکان ئەویش پارککردنە لە شوێنی قەدەغا زۆرێک لە شوفێران بە تایبەتی بارهەڵگرەکان ئەوە بە هەڵ دەزانن کە دەبینن شەقامێک یان ڕێگایەک چۆڵە دەبینی لە شوێنێک چۆنی بیانەوێ ڕای دەگرن یاخود پارک دەکەن ئەوەش دەبێتە هۆی ئەوەی کە تووشی ئەو ئۆتۆمبیلانی کە دێن تووشی پێکدادان ببنەوە لەگەڵ یان ئێمە ماوەیەک بە لە ئێستا بەداخەوە ڕووداوێکی پێکدادان کەوتەوە لەسەر ڕێگای هەولێر خەبات بەهۆی ئەوەی کە چوار ڕیز ئۆتۆمبیل لە تەنیش یەکتر وەستا بوون خۆتان زان یەکێک لە ڕێگا هەرە بەرینەکانی کە هەولێر بە دەوروبەری دەبێتەوە ڕێگای هەولێر خەباتە دەتوانم بڵێم چوار line ی ڕێگایەکە گیرا بوو بەهۆی پارککردنی هەڵەوە بۆیە ماتۆرسکی لە کات لە line ی پێنجەم تەوەقعی نەکرد کە ئۆتۆمبیلێک لە ناوەندی شەقام وەستابێتن بۆیە خۆی بەدوای ئۆتۆمبیلەکەدا کێشا و بەداخەوە شوفێرەکەش گیانی لەدەستدا. ڕووداوەکانی هاتوچۆ بەداخەوە هەمیشە زیانی گیانی و زیانی ماڵی و ماڵوێرانی بەدواوەیە زۆر جار شوفێر خودی خۆی دەبێتەوە کار لە بۆی کۆتایی بە ژیانی خۆی بێنێتن یان کۆتایی بە ژیانی خەڵکانی تر بێنێتەوە هەندێک جار لەوانەیە بەهۆی سەرپێچیەک بێتن کە خودی شوفێرەکە وا بزانە کە سەرپێچێکی یاخود شتێکی زۆر کەمە بەڵام لە یاسای هاتوچۆ سەرپێچی گەورە و سەرپێچی بچووک نییە هەموو سەرپێچێک هۆکارە لە بۆ مردنێک و ماڵوێرانیەک. تاکسی ئارەکەی بکە برا ژمارەکە دەنووسرێ برا. وەرچی دەکات. یەکێکی تر لە سەرپێچییەکان لێخوڕین بە لاسارییە. دەیان ئۆتۆمبێل لە هەموو هەرێمی کوردستان لە کاتی هاتوچۆ ئەو جۆرە مانۆڕە ئەنجام دەدەن کە پۆلیس چاودێری دەکات تا بینەرانی ترافیک بڵێن ئەو جۆرە مانۆڕە مەترسیدارە دەبێتە هۆی بێزاری شۆفێران و خەڵک و شێواندنی شەقام. ئەو کاتەت باش بەڕێزم باش یاخوات چۆنە قاچ شن نەبەستایە بۆ ئۆتۆمبیل لێ دەخوڕی عەزەلەکە چییە حاڵەتی لە ناکاو چ دروست بووە ئەی ئێوە خۆت نارحەت دەکەی و خەڵکی نارحەت دەکەی بەو شێوەیە دەبی ئۆتۆمبیل بەو شێوەیە لێ بخورێ بە تایبەتی بە شەوان دەبی بە خۆت دەبینی ڕۆژانە چەندی ڕووداو هەیە بە تایبەتی شەوان کە ئۆتۆمبیل لێ دەخوری جیاواز لەگەڵ کەوتو لە ڕۆژ لێ دەخری ئاستی بینین کەمە دەبینی لەو شوێنانە خەڵکەشی زۆر لەم گەڕەکە دەپەڕتەوە گەڕەکەشی ملی بەرامبەرتە وەنیە خۆشت نەبەستایتەوە لە قایشەکەت ببەستە بە هەندێک ڕێنمایت بکەین بۆ سەلامەت خۆت و دەوروبەرت چاوەکەم ئەمە ڕێنمایت دەکەین ڕێزت دەگرین بۆی جارێک لەم هەڵەیە دووبارە نەکەیەوە بۆ سەلامەت خۆت و و سەلامەتی ئەو کەسانەی کە دەوروبەری خۆشن تاکسی حرەکە بکە کاکە دووساید مەوەستە جیتە حرەکە بکە کاکە دووساید مەوەستە. خاوەنی کامری کامری حەرەکەی بکە کاکە کیا حەرەکەی بکە دووسای مەوەستە. خاوەنی لاندگرۆس حەرەکەی بکە کاکە دووسایت مەوەستە. خاوەنی کەیە سپۆرتاج ژمارەکەی تۆمار کە کاکە پێکاپ ژمارەی تۆمار بکە. بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی هەرێم، لە ماوەی مانگی سێی 2020 تا مانگی پێنجی 2020 چەندین ڕووداو ڕوویانداوە و سەرپێچیش تۆمار کراوە، زیاتر لە 208 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە، لەو ڕووداوانە 36 کەس گیانیان لەدەستداوە و 222 کەسیش بریندار بوون، زیاتر لە 8000 شۆفێر سزای یاسایی دراون و 1400 ئۆتۆمبێلیش بەهۆی سەرپێچیەوە دەستیان بەسەردا گیراوە. نزیکەی 25 هەزار بەڵگەنامەش دەستیان بەسەردا گیراوە. بەپێی ئامارەکانیش زۆرترین ڕووداوی هاتوچۆ و زۆرترین ژمارەی قوربانیان لە شاری سلێمانی تۆمارکراوە.